ئەمە خاڵە کیمە. 우리 자녀들을 훌륭히 키워 혁명의 대를 꼿꼿이 이어 کیم جۆنگ ئون سەرۆکی کۆریای باکوور. ئێمە لە دوورەوە نە لە قسەکانی تێئەگەین نە لە ڕەفتارەکانیشی. ساتێک ڕووخۆش و مەجلیس خۆش دیارە. ساتێکی تریش توڕە و شەڕانی. 전면적 호응이 확고한 승세도 있을 수 없을 것입니다. هێشتا زۆر کەم لەبارەی ئەم سەرۆکەوە دەزاندرێت، تەنانەت هێشتا ساڵی لەدایکبوونەکەشی ساغ نەکراوەتەوە. دەڵێن ڕۆژی هەشتی یەک لەدایک بووە، بەڵام نازانن ساڵی 1982 یە، 83 ە، 84 ە، ڕەنگە 85 یش بێ. ساڵی لەدایکبوونی بزانین یان نەزانین هیچ لەوە کەم ناکاتەوە کە خاڵە کیم سوپایەکی زۆر بەهێزی هەیە. زەحمەتە هیچ وڵاتێکیش خۆی لە قەرە بدات. کاتێک ئەم شەڕەی ئیسرائیل و ئێران دەستی پێکرد زۆر کەس دەیانوت ئاغا کیم بێتە ناو شەڕەکەوە هەموو شتێک دەگۆڕێت. خۆ ئەم وێنەیەتان دیوە موشەکەکەی خستۆتە ژێر باڵی و دەڵێ منیش یاری دەکەم. سەرەتای شەڕەکە کۆریای باکور زۆر توند بوون وتیان ئەمریکا بێتە ناو شەڕەکە قەت قبوڵی ناکەین. کەچی ئەمڕۆ وەزارەتی دەرەوەی کۆریای باکور هەر بۆندە لێی دەرچوو دەڵێ ئیدانەی دەکەین. دیارە بەڕێز کیم هەڕەشەکەی یەکەم جاریشی زۆر جدی نەبوو. ئەها مەیلی یاریەکەی نەماوە. دوعا بکەن قەتیش حەز بەم یاریە نەکات دەنا بەخوا شتێک دەقەومێ.